سڵاوی خوای گەورەتان لێبیتن. لە پرسیارێکی تردا هاتمەوە لاتان. ئەو پرسیارە داواکراو بوو بۆ ئەوەی کەوا بیکەم بە ڤیدیۆ بڵاوی بکەمەوە. لێرەدا پرسیارەکە دەڵێت womit müssen Sie bei diesem Verkehrszeichen rechnen؟ ئەو هێمای هاتوێمان هەیە، وێنەی مانگایەکە لە ناو Gefahrstelle، Verkehrszeichen ی Gefahrstelle، مانگایەکە لە ناو هێمایەکی هاتووەیە کەوا پێمان دەرێتن لێرەدا بە حەزەر بین، ئاگادار بین. ئەوجا لە کاتی بوونی ئەو هێمای هاتووەیە پێویستە چ شتێک لە مێشی خۆمان دابنین، ئاگاداری چ شتێک بین. وەڵامەکان mit stark verschmutzte Fahrbahn، بەوەی کەوا ڕێگاکە دەکرێتن، ڕێگاکە پیس بیتن، ڕێگایەکە خاوێن نەبیتن. کەواتە وەڵامی یەکەم ڕاستە. دووەم mit Weidetieren auf der Fahrbahn، بەوەی کەوا چۆن ئەو هێمایە، ئەو وێنەی هەیە لە ناوە هێمایەدا دەبێتن، ئەوەش لە مێشی خۆمان دابنین کەوا ڕێگاکە دەکرێتن ئاژەڵی ماڵی لەسەر بیتن وەکو مانگا و هەروەها ئاژەڵەکانی تر. سێیەمیان کە زۆرینەی لێی تێک دەچیتن، ankreuzen ی دەکاتن، جواب دەداتەوە mit Wildwechsel. لێرەدا ئەو هێمایە تەنها بۆ ئاژەڵی ماڵیە، وەکو وێنەی ئەو مانگانەی لەسرە باس لە Wildwechsel دەکاتن. وەڵامی سێم، کەواتە وەڵامی سێم هەڵەیە. ئاژەڵی چێوی، باسی ئاژەڵی چێوی دەکاتن کە لەو بەری جادەی دەڕواتە ئەو بەری جادەی. کەواتە لێرەدا پرسیارەکە دوو وەڵامی ڕاستەقینەی هەیە. ئەویش وەڵامی یەکەمیان ڕێگاکە پیس دەبیتن، ڕێگاکە پیس دەبیتن، دەبێت حسابی بۆ بکەین. کەوا دووەمیشیان mit Weidetieren auf der Fahrbahn، ئاژەڵی ماڵی دەکرێتن کەوا لەسەر ڕێگاکە بیتن. سەرکەوت و سەرفراز بن، خواتان لەگەڵ بیت.